سڵاوتان لێبێ خوێندکاران لەوانەی چوارەمە دینە سەر بابەتێکی تر کە پێی دەوترێت database design هەڵبەتە ئەم بەشی کە پێی وترێت database design پار بەشێکیتان خوێنووە بۆیە لێرەیە دووبارەکردنەوەکەی بە شێوەیەکی خێراترە واروەها ئێمە focus مان زیاتر لەبەرەوەی لەسەر implementation ە لە ڕێگەی SQL language ئەوانێ بۆیە زیاتر focus لە کۆتایەکەی دەخینە سەر چۆن implement ی دیزایانی database ەکەمان بکەین لە ڕێگەی زمانی SQL ی database ەوانێ باش چۆن دیزین database ەکەین relational database structure دێنە سەری باسیەکەینەوانی بە خێرایی واتە چۆن بتوانین relation لە نێوان table ەکانی ناو database ەکەمانە دروستکەین واروەها جۆرەکانی relation چییە one to one one to many many to many پاشان دێنە سەر سیناریۆیەک ئەم سیناریۆی دیزاین یەکەین پاشان دین لە ڕێگەی Microsoft SQL Server ەوانێ بە زمانی SQL language implementation یەکەین واتە بە شێوەیەکی physical ی لە ناو DBMS ەکەمانە دروستی دەکەین باشە relational database structure بەشێکی سەرەکیە لەوەی کەوا ئێمە تێبگەین بزانین بۆچی table ەکانمان کە هەمانە پارچە پارچەیەکین یان table ێک کە هەمانە پارچە پارچەیەکین و پاشان بۆچی ئێمە دین لینک لە نێوان table ەکانە دروست دەکەین یان بڵین relation لە نێوان table ەکانە دروست دەکەین هەمیشە و پرسیارەیەتە پێشوانێ وەڵامەکەی بەم شێوەیە ئێمە بۆچی ئەگەر بین database ێک بۆ بۆ نمونە بۆ پەیمانگایان بۆ زانکۆیان بۆ کۆلێجێکیان بۆ مارکێتێک بێ یان بۆ pharmacy ێک یان بۆ شوێنێکی دیاریکراو بێین چەند table ێکمان هەیە بۆچی پرسیارەکە بۆچی چەند table ێکمان هەیە ئەگەر ئێمە هەموو زانیاریەکانمان دەربارەی ئەو شوێنی کە database ەکەی بۆ دروست دەکەین لێک table ا کۆکەی نەوانەیە سیرەکەین دووبارە بوونەوەیکی زۆر زۆر زۆرمان ئەبێت واتە گەر لە Excel ا ئەم ئیشە بکەیت کۆنتترۆلکردنی زۆر قورسە بێت داتایەکی دووبارەی زۆر زۆرت دەبێت پاشان تۆ ناتوانانی بە ئاسانی insert و update و delete ی لەسەر بکەیت لەسەر ئەم داتا زۆرە دواتر ناتوانانی بە ئاسانی داتا بدۆزیتەوانێ مەژێک لە هۆکارەکانی تر و هەروەها ناشتوانیت بە ئاسانی query لەسەر تاقی بکەیتەوانێ بەواتایەکی تر من چۆنەڵی پرسیارم هەیە لەسەر ئەم داتایانم ئەمەوێ ئەمەلیەکی ماتماتیکی جێبەجێکەم ئەمێ analyze ێکی داتای لەسەر تەطبیقکەم بە ئاسانی تۆ ناتوانیت هەموو ئەم زانیاریانی کە پڕە لە داتای دووبارە و پڕە ئەکرێت لە خانەی بەتاڵ واروەها کۆمەڵێک تەکنیکی data integrity کە هەیە ناتوانانی تەطبیقێکی لەسەری بۆیە سەیرەکەی سیستمێکی کۆکردەوەی داتای زۆ زۆر لاوازت دەبێت کە سەرئەنجام کۆمەڵە کێشت بۆ دروستەکات و و دەبێت ئاراستەی کۆکردنەوەی داتاکانت بگۆڕی بۆ سیستمی relational مەفهومی relational بە واتای ئەوەی کەوا ئێمە چەند table ێکمان هەیە دین لینک لە نێوان table ەکانە relation لە نێوان table ەکانە دروستەکەین کە یارمەتیمان ئەیات داتای دووبارە لە ناو سیستمی database ەکەمانە کەمتر کەینەوانێ ناتوانین بڵین قفڵ ئیتر داتای دووبارەمان نییە نەخێر بەڵام ئەڵێن زۆر کەم یەکەینەوانێ واروا خانەی بەتاڵ کەمترەکەینەوانێ هۆکارێکی ترە واروەها وتمان چییە کۆمەڵێک integrity داتا هەیە بەواتای من چۆن بتوانم کۆنتترۆلی داخڵکردنی داتاکەم بەو شێوازەی کە من ئەمەوێ بۆی ئەو کەسانی کە داتا داخڵەکەن کەمترین هەڵە بکەن ئەمە لە سیستمی relational database ە ئەتوانین بە ئاسانی کۆنتترۆلی بەشێکی زۆری بکەین واروەها ئەشتوانین چی بکەین query بە ئاسانی تاقی بکەینەوە کە لە محازەرەکانی داهاتووترە دینە سەری چۆن بە ئاسانی ئەتوانین کۆمەڵێک query یان کۆمەڵێک پرسیاری زۆر زۆرمان هەیە لەسەر ئەو داتایانەی کە لە ناو database ەکان یان لە ناو table ەکانە خەزنمان کردوون بە ئاسانی وەڵامەکەیمان دەستکەوێتەوە ئەلبەتە ئەمە دواتر وردە وردە بەشەکانی ڕوونەکەینەوانێ بەڵام ئەمە وەکو review ێکی عام بۆم قسانی کە کردم هەڵبەتە پاریش ئەم ئەم بابەتە بە detail ی باس کراوە بەڵام بۆ بیرهێنانەوە بۆچی relational بەکارێنین ئەمە کیفاەتە relational database ئەڵێ یەکێک لە بنەما سەرەکیەکانی ئەڵێ هەر table ێک کە تۆ هەتە ئەبێت column ێکی بێ کە primary key لەسەر بێ وەکو ناسنامەیەک بەکارێنین بۆ ئەو table یعنی ئەگەر تۆ بیرکەیتەوە لە ئیشی ڕۆژانە ژیان لە کاروباری ڕۆژانەمانە بۆ منە تۆ ئەچیت کارتی نیشتمانی دەرەکەی ڕقمێکی لەسرە ئەم کارتە کام ڕقمی لەسەر لە هەموو عێراقا تەنها ئەو ڕقەمە تایبەتە بە تۆ ئەم ڕقەمە نەدراوە بە دوو کەس بۆی دوایی بە ئاسانی تۆ بدۆزنەوانێ بۆی تۆ بە ئاسانی ئیش و کارەکانی جێبەجێکی دوایی. چویتە هەر دائیرەیەکەوانێ چونکە ئەو ID یە ئەبێتە ئەوەی کە ناسەرەوەیەکە بۆ تۆ نەک ناوەکە چونکە ئەکرێ ناوەکە دووبارە بێتەوە ئەکرێ زانیارەکانی تر کە هەتە دەربارەی تۆ دووبارە بێتوانێ بەڵام تەن تاکە شت کە تۆ بتواندرێت بە ئاسانی تۆی پێ بناسرێتەوانێ ڕقەمێکە باشە بۆ نمونە ڕقەمی سیارە سیرەکەی کە ئەچی ڕقەمی سیارە وەرەگری ڕقەمێکت پێ ئەدرێ کە ئەم ڕقەمە تایبەتە بە تۆ دووبارە بوونەوەی تیان نییە بۆیە لە شاری سلێمانیا ئەم ڕقەمە تەنها بۆ تۆیە ناکرێت دوو سیارە هەمان ڕقەمیان هەبێت باشە ئەمە کۆمەڵێک نمونەیە یان نمونەی تریشەیە بۆیە بەراوردەکە بۆ خۆتان بەجێ ئەم زیاتر بۆیە ئەڵین لە relational database ا ئەبێت هەموو table ێکمان field ێکی هەبێت کە primary key لەسەر بێت باش چۆن بتوانین لینک دروستکەین چونکە ئێمە باسی واکین چەند table ێکمان هەیە کەواتە ئەڵین بە واستەی primary key و بە واستەی foreign key ها وشەیەکی تر یەتە بەشە پێشەوەڵین foreign key ئەتوانین لینک لە نێوان table ەکانە دروستکەین کەواتە بۆچی لینک لە نێوان table ەکانە دروستەکەین ئێمە ئێستایی مۆسەرەوە قسەی کەوا پێشتر وتمان ناکرێ بۆ نمونە تۆ ئێستا case ێکت تێ ناوی director ە table ێک تێ ناوی director ە table ێک شێ ناوی movie یە ئەم دوو table ە گە هەردووکی بکەی بە یەک باشە ئەگەر چەنەها movie دەبێت و چەنەها دەرێنەر دەبێت سیرەکەی زۆر زۆر ئاڵۆزە بێت واروەها کۆمەڵی کێشەی تر کە لە ئەوەڵی قسەکانما باسم کرد ئەمانە هەر هەمووی ئەم هەموو ئەم کێشانە دروست دەبێت بۆیە هاتوین چیمان کردووە table ێکی تایبەتیمان دروست کردووە بۆ دەرهێنەرەکان ناومان ناوە table ی دەرێنەر directors هاتوین ID یەکمان ناوەتی و primary key مان خستۆتە سەری کەواتە یەکێک لە بنەما سەرەکیەکانی یاساکانی relational database مان جێبەجێ کردووە هەموو table ێک ناوی خۆی هەیە جیامان کردوتوانێ زانیارەکانی تایبەت بە دەرێنەرەکەمان لە table ی خۆیان غەزم کردووە و یەکێک لە field ەکانی کردومانە بە primary key کە director ID یە ناتوانم بیخەمە سەر ناو چونکە ئەکرێت دەرێنەرێک ناوی خۆی باوک و باپیری من یەک شت بێ ناکرێت ناتوانین بیناسینەوە ناتوانین وەکو ناسەرەوە بەکاری بێنین کەواتە من director ID primary key لەسەرە باشە ئەگە سێری فلیمەکان بکەین ئەڵێن movies ئەڵێن هەموو table ێک ئەبێ ناوی خۆی هەبێ ئەها دیسان دووبارەیەکەمەوە و primary key خۆی هەبێت کاتە سێرێکی movie ID لێرە چی لەسەرە primary key لەسەر ئەمە کە خۆتان سریەکەنەوانێ لەسەر مەلزەمەکە ئەم تیبینیانە بنووسن movie ID primary key لەسەر باش چۆن بتوانین بڵین ئەوان هەموو director ێک یان هەموو دەرهێنەرێک توانای ئەوەی هەیە یان ئەکرێت چەند فلیمێک بەرهەم بێنێت دەرهێنەری چەند فلیمێک بێت کەواتە ها relation ەکە one to many یە کە ئێسێ مەسەر type ەکانی بەڵام لێرە زۆر باسی ناکەم تەنها ئەمەوێ باسی وە بکەین کە relational database بە واسەی primary key foreign key یوانە لێک ئەدرێت یان لینکەکە دروست دەکەین کەواتە لێرە director ID primary key یە هەمیشە foreign key ش کۆپیەکە لە primary key لە table ێکی ترە ئاڵێن چی foreign key بریتە لە کۆپیەک لە primary key یەکە بەڵام لە table ێکی ترە director ID ئەوەتە هێناومەتە ئێرە بەڵام value ەکانیشی ئەبێت هەمان ئەو value انە بێت کە لێرەیان داخڵ کراوە واتە ناتوانم ئێستا value ی بڵێم 900 ئەدەم بەم فلیمە بۆ منە Gladiator بۆ لەبەرەوەی دەرهێن 900 نییە کەسێکم نییە ناسنامەکەی ID یەکەی 900 بێت تۆ چۆن ئەتوانی فلیمە بکەی بە ناویوانێ بەڵام ئەکرێت ئەم ID یانی کە لێرە داخڵ کراوە ئەمانە دابنی توانێت دووبارە بوونەوە ڕویان دووبارە بوونەوە ڕوونایە لێرە کێشەمان نییە چکە foreign key سیفەتەکەی بەدەست تۆیە کە دووبارە بوونەوە ڕووبیان ڕوونەیە بۆیە واست بەهۆی ئەوەی primary key و foreign key یوانێ هامە foreign key یە ئەتوانین relation لە نێوان table ەکانە دروستکەین و و بنەماکانی relational database جێبەجێکین بەسەریان بچین بۆ سلایدەکانی تر هەڵبەت ئەمانەش دووبارەیە چکە primary key هەموومانەزانین دووبارە بوونەوە قبول ناکە خانەی بەتاڵ قبول ناکە foreign key ئێستا باسم کرد column ێکە کە بەکارین بۆ دروستکردنی لینک یان relation لە نێوان table ە جیاوازەکانە باشە foreign key هەر field ێکە یان column ێکە یان ئەکرێ بڵین کۆپیەکە لە primary key یەکە بەڵام لە table ێکی ترە بۆ ئەوەی بتوانین لینک دروستکەین چۆن ئەم لینکەش دروستەکەین ئێستا بە کۆت یەینە سەری کە چۆن لینکەکە دروستەکەین باش foreign key هەمیشە value ەکانی ئەبێت یەکسان بێ بەچی بە primary key نووسراوە چی A foreign key value must match an existing primary key value otherwise it must be null باشە کەواتە لێرەیە ئەڵێ value ەکانی foreign key ئەبێ هەمیشە پێشتر داخڵ کرابێتن لە چییە لە field ی primary key ەکە لە table ەکەی ترە ئەگەر ئەمە value ەکەی بڵین وتمان دووبارەیەکەمەوە بڵین 900 قبوڵی ناکە بۆچی لە بەرەوەی لێرە داخڵ نەکراوە باشە بۆ شێوەیە ویان ئەکرێت بەتاڵ بێت ئەم حاڵەتی case ی بەتاڵە کەمێک کەمە بەڵام کاتینە سەر case ەکان زیاتر ڕوونکردنەوەی لەسەری بزانین جۆرەکانی لینک یان relation چییە لە نێوان table ە جیاوازەکانی ناو database ەکە one to one one to many many to many مانی ئەمان one to one زۆر زۆر کەم بەکارێنرێ لە هەنێ case ی زۆر تایبەتە ئەو بەکارێنین زۆربەی حاڵەتەکان one to many و many to many ە ئەڵێن چی بۆ ناسینەوەی table case ێک یان حاڵەتێک دوو table بزانین one to one ە each address can belong, belong to one only one customer ئەڵێ یەک ئەدرێس تەنها تایبەتە بە یەک customer یەک کڕیار باش پێچەوانەکەشی نووسیوە لێرە ئەڵێ each customer has only one address ئەڵێ هەر customer ێکیش تەنها یەک ئەدرێسی هەیە کاتە سیرەکی لە قسەکانە ئەوە دەرەکەوێت کە وشەی تاکی زۆر تایە وشەی جەمعی تیا نییە ئام یڵێم تەنها تەنها یان یەک کاتە بۆیە لێرەیە ئەگەر سەیری قسەکە بکەینەوەی each وشەی each یان وشەی only one ئەمە one دروستەکە کاتە لەسەر ئەدرێس ئەدرێس one م هەیە can belong to only one customer کاتە لە customer ەکەشما تەنها ID ەکەی ئی ئەدرێسەکەی یەک جار بۆی هەیە دووارە بێتەوە دیسانەوە ئەویش one ە ها one to one وەکو بابەتی case ەکە جارێ لە مێشکی خۆتا ئەبێ ئەوە بزانیت کە ئایا ئەم دوو table ە one to one ە ئەنجا دوای ئەوە تەطبیقاتەکەی فەرقی هەیە ئێستا ئەگەر ئەم دوو table ە کە customer مان هەیە لەگە ئەدرێسمانێ بزانین یەکەم step کە هەمانە هەر table ێک ئەبێ primary key خۆی هەبێ با سەیریکین address ID primary key لەسەری بنووسەمە primary key ە سەیری customer ەکەین customer ID primary key okay ئەمەش primary key ە ئێستا ئێمە ئەڵین ئەبێت بۆ دروستکردنی لینک لە بینی دوو table ا primary key و foreign key مەبێ هەمیشە foreign key ش کۆپیەکە لە primary key چێکن ئەڵین هەر customer ێک تەنها بۆی هەیە یەک ئەدرێسی هەبێ کەواتە لێرەیە کۆپیەک لە address ID ەکەی دێنمە customer ەوانێ ئەیکەم بە foreign key کەواتە address ID لێرەیە چییە foreign key ە کۆپیەکە لەم address ID ەی ناو table ی address باشە کاتە لێرەیە foreign key ە باش چۆن بیکەم بە one to one یعنی ئەمە جارێ بەس ناسینەوەی field ەکانە باش ئەی چۆن ئەمە لینکەکە ئاوەڕاکێشم بڵێم one to one ە ئەڵێن هەر table ێک عەفو هەر field ێک کە بوو بە one to one ئەمیان primary key ە تاو سیفەتی one ی کرد one ی وەرگتووە بۆ لەبەرەی دووبارە بوونەوە قبول ناکە ئەمە هیچ ئەی چۆن ئەمیشیان دووبارە بوونەوە قبول ناکە چونکە سیفەتی one مان ناوەتێ ئاڵین one ە هەر لەم لاوەنە لەم لاشەروەنە constraint ی unique یەخەمە سەر ئەها ئێمە باسی constraint ەکانمان کرد لە نەزەریەکەیە لە عملیەکەیە وتمان primary key مانێ foreign key مانێ بەڵام گەیشتە unique فریانە کەوتین بۆیە لێرەیە unique چی هەیە unique constraint دووبارە بوونەوە قبول ناکە ڕاستەوخۆ constraint unique یەخەمە سەر دووبارە بوونەوە قبول ناکە تا کەواتە قفڵم کرد کە تەنها value ی یەک جار بۆ دووبارە بێتەوە عەفو یانی یەک جار بۆی هەیە داخڵ بێ دووبارە بوونەوەی قبول ناکرێت واتە ئێستا ئەڵێن چی بۆی تێستی ئەمە بکەین ئەڵێن ئەدرێسی 301 ئەمە ئەدرێسەکەی لێرە 301 هەیە کەواتە ئەم ئەدرێسە لێرە کە 301 ئەتوانم داخلی کەم بۆ لەم table ە هەیە تایبەتە بە customer ی 101 تەواو ئێستا ئەگەر بێم customer ی زیاد بکەم بڵێم customer ی 103 ناوی ئەحمەدە بەڵێم 301 ئەدرێسی 301 هێمێ ئەگە بتێ ئەم record ە بیتە خوارەوە save ێکی save نابێت بۆچی لەبەرەوە ئێمە address ID unique مەخسۆتە سەری وتمان دووبارە بوونەوە قبول ناکە کەواتە بە واتایەکی تر 301 ئەمە ئەدرێسەکەیەتی بۆ نمونە زەرگەتێ وادابنێ ناکرێت ئەم شوێنە تایبەت بێ بە یان ئەمە تاوان تۆ حسابی هەر زەرگەتە مەکە یان بە ئەو شێوەیە ئەڵێن ڕقمی خانووە شتێکی لەگەڵ ئەدرێسەکە ئەڵێن 301 ناتوانین بیدەین بە دوو customer دوو customer ی جیاواز ها لێرە قبوڵی ناکە ئەمێک دوو ئەگەر بێم بڵێم 305 بەمێ ئێستا بۆ نارەڵێم 103 ئەڵێم ئەحمد 305 مێ ئەم 305 شەر وەرناگرێ. بۆچی؟ لەبەرەوەی ئەدرێسێکم داغڵ نەکردووە لێرەیە ڕقەمەکەی 305 بێ وجودی نییە. یعنی ئەم شوێنە وجودی نییە، واتە ئەم خانووە شوقەیە هەرچێکە ئەدرێسە وجودی نییە. تۆ چۆنی خەڵکی ئەڵێ ئەم کەسە لێرەیە ئاژی؟ کەواتە ئەبێ لێرەیە تۆ ئەو value انی کە لێرە داخلت کردووە لە primary key ەکە تەنها بۆت هەیە لە foreign key ەکە ئەوانە داخل کەیتەوە. کەواتە ئەوەیە کە ئەڵێن لینکەکە پارێزگاریەکە لە چی؟ لە ئەو داتایانی کە تۆ بە دروستی لە ناو سیستەمەکەی داخڵێکی لە table ەکانە داخڵێکی. کەواتە نەیهێشت 305 داخل کەم و نەشیهێشت دووبارە بوونەوە ڕووبات، لەبەرەوەی one to one ە و بۆ دروستبوونی one to one یش ئەم primary key لەسرە مەفروزە foreign key ەکەم ئەمە لای خۆتان بیکەن بە foreign key چی بخەمە سەر؟ unique، unique ئاوە پێویستە unique ی بخەمە سەر. ئێستاش لە implementation ەکەی ئەیبین. one to many کە زۆر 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 بەکارێنرێت، ئەڵێ each customer، کەواتە یەکسەر ئەدەم وشەی each ی بەکارێنەوە، ئەڵێ چی؟ ئەڵێن one customer، ئەها one customer can have several order، کەواتە یەکسەر بزانە one to many. Each customer can have several، ئەبەر وشەی several جەمعە، یان ئەتوانێ بڵێ many یان several. کەواتە ئەڵێن چی؟ one to many. کەواتە table ێک مێنای customer ە، table ێکیش مێنای order ە. one ەکە لەسەر customer ە، many ەکە لەسەر order ەکەی. کۆپیەک لە customer ID ەکە ئەخەمە order ەوانێ و لینک لە نێوانیانە دروست دەکەم بە one to many. کاتێ ئێستا customer، customer ID primary key، ئەمە لای خۆتان بینووسن، order، order ID primary key. ئەنجا چۆن لینکەکە دروست دەکەین؟ بە foreign key. چۆن foreign key مێ؟ کۆپیەکە لە primary key. یاڵا customer ID کۆپیەکەی بێنە ئێرە بە هەمان data type بە هەمان ناو. باشە، کاتێ ئێستا customer ID م لێرە هەیە. ئەڵێ چی؟ ئەڵێ هەر customer ێک ئەتوانێت چەند جار شت بکڕێ یان چەند وەصلێکی هەبێت. احتیاجیت تۆ چیتە مارکێتێکەوانێ، بۆ نمونە چی بۆ مارکێتی وا دابنێ چی بۆ کارفور، ئێ ئەکری ئەم جارە چووی جارێکتر هەر چوویتەوانێ، کەواتە هەر توی چەند جارێکە چی شتە کڕی، هەر جارێکیش بچیتە ئەو شوێنە وەصلێک تێنێ ڕقەمەکەی جیایە، بەڵام هەر تۆی ID ەکەت بۆ نمونە سەو یەکە، بۆ نمونە ئەحمەدە، ئەحمەد چەند جار بچێتەوە هەر لێرە سەو یەکەکەی دووبارە ئەبێتەوە، بەڵام تەنها چیەکەی ئەگۆڕێ، ژمارەی وەصلەکەی ئەگۆڕێ. بۆیە ئەڵێن ئەکرێ کڕیارێک چەند جار شت بکڕیان چەند وەصلێکی هەبێت. کەواتە دووبارە بوونەوە ڕوو ئەیا لە چییە؟ لە ID کڕیارەکەیە. بۆ کێ؟ بۆ order ەکان. ها ئەڵێن چی؟ ID کڕیارەکە دووبارە ئەبێتەوە بۆ order ەکانی. بۆیە ئەڵێن one to many ە. هەمیشە لە many ە، هەمیشە لە many ە ID ەکە دووبارە ئەبێتەوە. باشە، ها ئەڵێن هەمیشە لە many ە ID ەکە دووبارە ئەبێتەوە، چونکە یەک جار ئەڵێ چەند جارێک بۆی هەیە هەبێت. ها مەفهومەکە one to many بەم شێوەیە. کاتە ڕقم یەک توانیان بڵێن ڕقم سە بۆی هەیە چەند جار دووبارە بێتەوە، many یعنی چەند جارێک. باشە، ڕقم هزار بۆی هەیە چەند جارێک دووبارە بێتەوە بەو شێوە. کاتە سە یەک بۆی هەیە ها چەند جارێک دووبارە بێتەوە، تا سە یەک سە یەک هەیە، حەزەکەی با هزار جار دووبارە بێتەوە، کێشە نییە. هزار جار چووە شتی کڕیوە لە کارفور، کەواتە هزار جار ڕقم سە یەک لێرەیە لەم field ە دووبارە بێت. کاتە foreign key ەکە لێرەیە ڕێک ئەیە بە چی؟ بە دووبارە بوونەوە. بەڵام لە one to one ە ئەمانە foreign key ەکە ڕێگە نادات بە دووبارە بوونەوە. بۆ ئەوەی ڕێگەش نەیە بە دووبارە بوونەوەکە چون چیمانە خستە سەری؟ constraint ی unique، unique مانە خستە سەری. بەڵام لێرەیە تۆ هیچ constraint ی ناخەیتە سەر customer ەکە، تەنها لینکەکە دروستەکەی تو عیلاقە نییە با دووبارە بوونەوە ڕووبات، چونکە من case ەکەم بەو شێوەیە، حاڵەتەکەم one to many ە. کەواتە ئەتوانین لێرە تێبینێکی زۆر ورد وەرگری، ئەویش جیاوازی چییە لە نێوان one to one و one to many ە؟ تەنها چییە؟ unique constraint. یعنی ناتوانین بڵێن تەنها unique constraint، بەڵام یەکێک لە حاڵەتەکان unique constraint ە. باشە، لە unique constraint ئەتوانین ئەگەر foreign key ەکەم ئێستا ئەم customer ID ە بەس unique ی بخەسەر ئەبێ بۆ one to one، بەس unique بخەسەر customer ID لەم foreign key ە ئەبێ بۆ one to one. بۆ لەبەرەوەی unique دووبارە بوونەوە قبوڵ ناکە، ڕێک ئەم سەویەکە نەیهێشت save یکی ئەی شێوەیە. کاتە کە دووبارە بوونەوە ڕوونەیە یەک ID لە customer ە بۆی هەیە یەک جار هەبێت لە order ەکەیە، بەڵام لەبەرەوەی ئێستا unique م نەخسۆتە سەر customer ID ەکە ڕقم سەو یەک چەند جارێک بۆی هەیە دووبارە بێتەوە. ئەمە وەکو ئەو ئەگەر لێرەیە من سەو سێ داخڵ کەم لە جیاتی ئەو سەویەکە سەو سێ قبول یەکرد نەخێر. بۆچی؟ لەبەرئەوەی لێرە customer ێکم نییە ID ەکەی ڕقم سەو سێ بێ. ئاگاو لەوە بێ هەمیشە value ەکانی کەس primary key بۆیان هەیە. لە foreign key یا هەبن ئەگەر نەبێ قبوڵی ناکە ئیتر دووبارە بوون و قبوڵەکە قبوڵی ناکە ئەوە کەیسەکە خۆی one to one one to many ەکە یەک لای یەکەوە many to many کە ناتوانین implement ی بکەین لە هیچ سیستمێکی database ە ئەبێت هەمیشە split ی کەین ینی دابەش بکەین بۆ چەند table ێ ئەڵێ چی ئەڵێ each product can be ordered by many customer ئەڵێ هەر product ێک یان هەر کاڵای ئەکرێ لەلایەن چەند customer ێکەوانێ داوا بکریان بکڕدرێ وار customer ێکش ئەتوانێت چەند کاڵایە بکڕێ دوو شتی پێچەوانەیە باسێکی یاری ئێمە چیمانەیە کاڵامانەیە ئەم کاڵایانە بۆ نمونە تەماتە دانراوە لە سۆپەرمارکێتێکە ئایا تەماتە تەنها دانرا بوو یەک کەس بیکڕێت نەخێر کاتە product یان هەر کاڵایش دێت با وەکو تەماتە حسابەکەین ئەڵێن تەماتە لەلایەن چەند کڕیارێکەوە ئەکردرێ ئەمە یەک دوو ئەکرێ کڕیارێک چەند شتێک بکڕێت لەو مارکێتە هەر تەماتە نەبێت ئەکرێ پەتاتە بێ ئەکرێ ترێ بێ ئەکرێ چوزانم هەر شتێکی تر بێ کاتە customer ەکانیش ئەتوانن چەند کاڵایەک لە مارکێتێکە بکڕن بە وازحتری کەینەوانێ کەسێک بۆ نمونە مارکێتی کارفورمانێ لە کارفورە کۆمەڵێک کاڵای زۆر زۆر هەیە ئایا ئەم کاڵایانە تایبەت کراوە بۆ نمونە بە ئەحمەد بیکڕێ نەخێر ئێ خۆ کەسی ترێ بۆ نمونە شاتێ سۆزانێ کەسی تر فلان کەس فلان کەس بۆی هەیە بچێ بیکڕێ ئەمە یەک دوو ئای ئەحمەد بۆی هەیە یەک کاڵا بکڕێ نەخێر بۆی هەیە چەند جار بچێتەوانێ کەواتە ئەحمەد دەتوانێت بچێت چەند جارێک بۆ کارفور وەسڵ بکات کەواتە customer بۆ order one to many ئەمە یەک دوو product ەکان ئەکرێت لەلایەن چەند کڕیارێکی جیاوازەوانێ بکردرێ مەرج نییە لەلایەن کەسەوە بکرێت کەواتە product ئەکرێت چەند جارێک بفرۆشرێ بە چەند کڕیارێکی جیاواز کەواتە one to many باشە کەواتە ID product ەکان دووبارە ئەبێتوانێ ID customer ەکان دووبارە ئەبێتوانێ باشە بۆیە ئەڵێن چی ئێمە ئەبێت بین کاتێک many to many مێ ئەگەر ئەم order ەشم نەبووە ئەم table ەشم وا دابنێ نەبووە ئەگەر بڵین customer ێک ئەتوانێت چەند product ێ بکڕێ باشە و product ێکش ئەتوانێت چەند customer ێ بکڕێ هەرگیز نەمانەتوانی ئەم دوو table ە link کەین ئەگەر order مان نەبووە باشە نەمانەتوانی باشە هەڵبەتە بۆچی نەمانەتوانی ئەمە پار باسمان کردو ناینەوە سەر مۆزوعە تەنها ئێستا ئێمە گرنگی ئین بەوەی کەوا چۆن table ەکان لینکەکەی دروستکەین باش کاتێ ئێستا سێ table م هەیە order product customer بزانین هەر table ێک primary key خۆی هەیە customer ID بەڵێ 508 509 510 کەواتە سی ID لێرە primary key ە باش بین بۆ product ئەڵێن هەر product ێک ID خۆی هەیە 199 200 بەڵێ primary key خۆی لەسەر تەماتە grape لەگەڵ پەتاتە. order لێرەیە table ێکە کە لینک لە بینی product و customer ا دروستەکە باشە ها ئەڵێن چی order ژمارەی وەصل یان وەصلەکەم کە ئەیکەم ئەمە ئەگەر بچیتە هەر مارکێتێکوانێ یان بڵین زۆربەی سیستەمەکان کە هەیە وەصل تیاتی ئەکرێ ناوی خۆتی لەسەر بێ و ئەکرێ ناوی چیشی لەسەر بێ item ەکانی لەسەر بێ بۆیە ئەڵێن ها ژمارەی وەصل لینکێکە لە نێوان چییە کڕیارەکە و product ەکەیە وەصل چییە؟ وەصل دروست نابێ هەتاوەکو product و customer ە نەبێ بۆیە هەڵەسێ بە دروستکردنی پەیوەندی لە نێوان product و customer ە باشە لە هەموو سیستەمەکانەوە ئێستا این چێکین کۆپیەک لە customer ID نینە ئێرە کەواتە ئەمە بوو بە foreign key ئەمە foreign key ە هەروە کۆپیەک لە PID شمانێ ناوەتە ئێرە لێرە شاچیە foreign key ە ئەم table ەش خۆی بێ primary key خۆی هەبێ ئەڵێن وەصل order ID ژمارەی وەصلەکە ئەوان لە هیچ سیستمێکی database ە لە مارکێتەکانە ناکرێ ژمارەی وەصل دووارە بێتەوە کەواتە لێرە ئەمە ژمارەی وەصلەکان primary key لەسەر کەواتە ئێستا هەر سێ table ەکە primary key خۆیان هەیە بەڵام table ی order دوو foreign key تایە کە یەکێکیان customer ID ە یەکێکیان product ID ە لێرەیە دووبارە بوونەوە قبوڵەکە بۆ لە بەرەوەی one to many one to many کاتە customer بۆ order one to many ە product بۆ order one to many ە کاتە بە دوو one to many ئەتوانین many to many دروستکەین تامان many to many تەنها زارەکیە باشە ئەڵین زارەکیە واتە وەکو physically ناتوانم لە بینی دوو table ا چی دروستکەین many to many دروستکەین ئیلا بێ بە سێ table یان چوار table many to many دروستکەین باشە بۆ شێوەیە بۆیە هاتین چیمان کردووە کۆپیەک لە primary key ەکانمان فراوەتە ئەم table انێ ئێستا بین تاقیکەینەوانێ بزانین چی ڕۆیە order ID 508 بەڵێ 508 مەیە ئەتوانین ئەمە ئەحمەدە هەر ئەحمەد 508 کەواتە ئێستا ئەحمەد 508 دوو جار هەیە ئاگا لێ بێ هیچیان ناین unique ی بخەینە سەر لەبەرەوەی many ە 508 508 کاتە کڕیارێک. سەیریکە چەند product ێکی جیاوازی کڕیوە کە ڕقم 199 و 201 199 و 201 چییە؟ تەماتە و پەتاتەیە. کەواتە ئەحمەد چی کڕیوە؟ تەماتە و پەتاتەی کڕیوە. ئەمە یەک. کاتێ ئێستا مەفهومەکەی customer ێک ئەتوانێت چەند product ێکی جیاواز بکڕێ، بەڵێ ئەمە یەک، ئەمە یەک. دوو، بزانین 501 ئێستا چی کڕیوە؟ 201 کڕیوە، بەڵام 508 201 کڕیوە. کاتۆ کوە ئەحمەد و سۆزان تەماتیان کڕی بێ. ئێمە ئەڵین order ێک، عەفو، product ێک ئەکرێ لەلایەن چەند کڕیارێکەوە بکڕدرێت. کەواتە ئێستا پەتاتە کە 201ە ئەحمەد کڕیوێتی، کێش کڕیوێتی؟ سۆزانیش کڕیوێتی. کەواتە one to many ش لێرە تەطبیق بووە. کەواتە ئێستا ئەمە one to many و one to many تەطبیق بووە، بۆیە many to many دروست بووە بە شێوەیەکی زارەکی ئەڵێم many to many. کەواتە ئەم table ە چی لەسەرە؟ many to many لەسەرە، بەڵام بەهۆی واستەی دوو table ی ترەوە. باشە ئەمە بابین تێسێکی ترکن. لێرە ئەمە 104 داخڵەکەم، ئەڵێم 520، ئەڵێم 201، قبوڵ یەکە؟ customer ی 520 product ی 201 قبوڵی ناکە. 520 لێرە هەیە، customer ێکم نییە بە ناوی 520، کاتە لێرە ناتوانم وەصلی بۆ بکەم. تۆ گەر customer ێک نەبێ چۆن وەصلەکەی؟ باشە کاتە ناتوان. ئەمە یەک. ئەگەر لێرە بڵێم 510، بڵێم 300، قبوڵیەکە؟ هەر نەخێر. 510 هەیە وەکو کڕیار، بەڵام product ێکم نییە ID ەکەی ڕقم 300 بێ، هەرچەند بارکۆدەکەی لێ بە نایدۆزێت، لەبەرەوەی لە سیستەمەکەیان نییە. کەواتە ئەمەش نابێت. کەواتە دیسان ئێمە سەر ئەوەی تەنها value ەکانی primary key ڕێگە پێدراون لە foreign key ە داغڵی بکەین، دووبارە بوونەوە بیان دووبارە بوونەوە نەبێت، ئەکەوێتە سەر وەنتووەنی و وەنتووەن و وەنتومەنیەکە. باشە کەواتە لێرەیە customer ێک ئەتوانێت چەند product ێکی جیاواز بکڕێ، وەکو ئەحمەد ئێستا دوو product ی جیاوازی کڕیوە کە 199 201ە. واروەها product ێکیش ئەتواندرێت لەلایەن چەند customer ێکی جیاوازەوە بکڕێت، بۆ نمونە 201 کە پەتاتەیە لەلایەن ئەحمەد و سۆزانەوە کڕاوە، 508 510 بەو شێوەیە. ئەمەش مەفهومی many to many. دێنە سەر سیناریۆ. سیناریۆکە چۆن بازەکەین؟ هەڵبەتە ڕێک ئەم سیناریۆ پار لە Access ا دروستمان کردوەوە، پێم وابێت دوو محازەرەش ئیشمان لەسەری کرد، محازەرەیە باسمان کرد، دیزینەکەمان لەسەر تەختە دروست کرد، پاشان هاتین لە عملیەکەی بە Access دروستمان کرد. وەرحاڵ سیناریۆکە باسی چیەکە؟ hospital ێکەکە کە سیستەمێکی database ی بۆ دروستەکەی. ئەلبەتە نایم detail ەکەی ئەمەی بخوێنمەوە، وەک پێم وتن پار ئەمە باس کراوە، بەس لێرەیە لەسەر دیزینەکە قسە ئەەکەم. چۆن ئێمە ئیشی ئێمە ئەوەیە چۆن بتوانین ئەم diagram ە، ئەم دیزینی database ی کە هەمانە، بتوانین بە physically لە ڕێگەی SQL language ەوانێ دروستی بکەین. ئیشەکەی ئێمە ئەوەیە و لە عملیشا پێویست دەکات تۆ ئەم مەلزەمەیەت پێ بێ و complete ئەم implementation ە لەسەر Microsoft SQL Server تطبیق بکەی، واتە دروستی کەیتوانێ بە کۆدەکانی DDL. سەیری کە case ەکە ئەڵێ چی؟ ئەڵێ ئێمە hospital ێکمانەیە، کۆمەڵی قاوشی هەیە. کاتە ئەمە table ێک مێ ناوی قاوشە، ward ID primary key ە، کاتەوە table ی خۆی primary key خۆی. ئەڵێ لە هەر قاوشێکە کۆمەڵی دکتۆرێ. تاوان چیتە هەر سیستمێکی خەسخانەوە لە قاوشێکە کۆمەڵی دکتۆری، بۆ نمونە بەشی emergency کۆمەڵی دکتۆری تایە، بەشی دڵەکە کە قاوشی خۆی هەیە کۆمەڵی دکتۆری تایە. کەواتە 1 to many، ئەها 1 many. کەواتە مادەم many لێرەیە، 1 لێرەیە، کۆپیەک لە ward ID یەتە ئێرە. ئەها ward ID هاتوتە ئێرە بە هەمان data type چاری پێنج چاری پێنج و لێرە نووسراوە F، کاتە foreign key ە. کاتە لێرە ئەمە primary key، ئەمە foreign key. کاتە relation ی بینی ئەم دوو table ە لە ڕێگەی ward ID کە primary key ە، ward ID foreign key ە دروست بوو. لەبەر one to many ە لێرە هیچ constraint ێکی ناخەمە سەر، دووبارە بوونەوە قبوڵەکە. باش ئەمێ دوو، ئەم table ە کە ناوی دکتۆرە، دکتۆر ID primary خۆی هەیە. تا بینە سەر چی؟ patient. ئەڵێ چی؟ هەر قاوشێک کۆمەڵی نەخۆشی تیا. طبعا ئەگە بچیتە بەشی emergency ەکە کۆمەڵی نەخۆشیە، ئەگە بچیتە بەشی دڵاکە کۆمەڵی نەخۆشی تیا. بەڵام لەگەڵ ئەوەشە هەر دکتۆرێک ئەکرێت نووسریشی هەر دکتۆرێک ئەتوانێت سەرپەرشتی کۆمەڵێک نەخۆش بکات. هەر دکتۆری لێرە ئەتوانێت سەرپەرشتی کۆمەڵێک نەخۆش کات. کاتە دیسانەوە میش one to many ە، دیسانەوە لێرەوە لە ward ەوە بۆ patient one to many. کەواتە لێرە ward ID کۆپیەکی بێ بێتە patient، هات ward ID بوو بە foreign key. ئەمە یەک. دوو، دکتۆر. ID کە لێرە primary key یە کۆپیەکی بێتە ئێرە بێ بە foreign key کەواتە من دکتۆر ID شاتە ئێرە foreign key کەواتە ئێستا دوو foreign key مێ نەخۆشێک ئەبێت قاوشی هەبێت و بێ دکتۆریش هەبێت بەو شێوێ بەڵام دکتۆر ID لێرە دووبارە بێتەوە ward ID ش ئەکرێت دووبارە بێتەوە پاشان nurse ە nurse چی ئەوانەی کە ئەمێنەوانەی و چاودێری نەخۆشەکانەکەن ئەوانە لە هەر قاوشێکیشە کۆمەڵی nurse مانێ کاتە one to many ە لە هەر قاوشێکە کۆمەڵی nurse مانێ one to many ە پاشان ئەڵێ چی ئەمەی کە زۆر مهمە لە بینی nurse و patient ە many to many لە بینی nurse بۆ patient ە many to many ئەڵێ نەخۆشێک ئەکرێ لەلایەن چەند nurse ێکەوانەیە چاودێری بکرێت لە چەند کاتێکی جیاوازە و ئەکرێت nurse یش چاودێری چەند نەخۆشێ بکات کە لەو کاتێک کە لە واجبەکە ئەمێنێتەوە باشە nurse ێک ئەتوانێت چاودێری چەند نەخۆشێ بکە لەو واجبە یان لەو سەعاتانی کە ئەمێنێتەوە لە خەستخانە واروەها نەخۆشێکیش ئەکرێ لەلایەن چەند nurse ێکەوانێ چاودێری بکرێت یان سەرپەرشتی بکرێت لەو کاتێک کە ئەمێنێتەوە کاتە ئەگەر سەیریکەی لە قسەکانە دەرەکەوێت nurse بۆ patient many to many ە بەڵام ناتوانین many to many دروستکەین وتمان ئەبێ چی بکەین table ێک هەبێ کە بتوانین لینکی بینی nurse و patient بکات ئەویش چییە خۆت ناوی table ێک ئەنێ ID primary key هەردوو table ەکە ئەخیتە ئێرە و ئەیکی بە foreign key ئەو کاتە خۆی لینکەکە دروست دەبێت باشە کاتە nurse ID کۆپیی فڕێمە ئێرە nurse ID foreign key ە و هەروەها patient ID ش لێرە patient ID ش ئەخەمە کۆپیی خەمە ئێرە کە foreign key کاتە لێرە دوو foreign key مێ واروەها کاتەکەش ئەخەمە ئێرە ئەمەش تەمان کاتی بۆ باسکردنی بۆچی time ئەخەمە ئێرە بەڵام ئەمە لە پراکتیکەکە ئەتوانین زیاتر ڕوونکردنەوەی لەسەری بین ئەمە بە نسبەت کەیسەکەوانێ باش چۆنێتی implement کردنی کەمە زۆر زۆر مهمە ئەگەر سەیرێکی یەکەم table لە لە کوێ دەست پێکەین باشە table ی قاوشەکەەوە لە بەرەوەی لێرەمە ئەساسیاتە تا قاوشم نەبێت دکتۆر و patient ومانەی تر ناتوانین ئیشی تیا بکەین کاتین ward ەکە دروستەکەین ئەڵێن create table ward سەیرکە تکایە ئەوانەی کە capital و شینن ئەمانە syntax ن لەوەکو خۆی بنووسرێت نابێت لە ڕووی spelling ەوە غەڵەتی تیا بکرێت باشە ئەمەش پێویستە شین بێت سەیریکە ئێستا ئێمە ئەڵێن create table ward ward ID integer ماوەتە identity ماوەتێ لە سا بۆ دە کاتە identity چی بوتمان auto number ە لە سەوە دەست پێکە و دە دەزیا بکە کاتە گەر سەیری داتاش داغڵ کەین لێرە ئەڵێن سا سەودا 120 ئاوا ئەڕوا بۆ شوێ دەداوە ward name مانەیە varchar ی 50 not null not null وتمان خانی بەتاڵ قبوڵ ناکە کاتەمە cardiology emergency ئەمانەمانەیە capacity varchar ی 5 not null مان ناوەتێ بەمنە توانای وەرگرتنی چەند نەخۆشی هەیە بۆ نمونە قاوشە 20 نەخۆش 35 دە نەخۆشمان نووسیوە ئێستا وتمان ئەتوانین constraint ەکان لە کۆتایی ئازیاکەین ئاسانترە ئەڵێن constraint نای constraint ەکەم چییە دایمە نای constraint ەکە باشترە PK بەروی جۆری constraint ەکەیە واروەها نای table ەکە وەرگری کاتی ساڵین primary key ward ئەنجا نای constraint ەکە چییە وەکو خۆی primary key ئەی خەمە سەر primary key خەمە سەر چ field ێک ward ID کاتە ئێستا لە ڕێماڵین فاریزە ئێستا constraint ێکی ترمانەیە کە بریتە لە check کە هەفتەی پێشوو فریانە کەوتین باسیکەین لێرە باسیەکەین constraint نای constraint ەکە check ward وشەی check بەکارێنم بکو بەکارێنانی check check constraint وەکو چی وایە و validation rule هەیە لە Access ە بەکارمانێنا بۆ ئەوەی مەرجێک بخەینە سەر ئەو field ە کە داتاکانی بە چ شێوازێک داغڵکەین ئەگەر ئەو مەرجە بەسەریا جێبەجێ نەبوو ئەوا ناتوانین ئەو record ە داغڵ بکەین ئێستا من لێرەیە rule ەکەم یان validation rule ەکەم یەک جار ئەڵێم validation rule بەس بۆی بیرتان بکرێت و ئیتر ئەڵێم check check constraint ەکە ماڵێ چی capacity گەورەتر و یەکسان بێ لە سفر ئیتر طبعا بەکارهێنانی قانونەکان ئیتر گەورەتر بچووکتر گەورەتر یەکسان بچووکتر یەکسان between in هەمووی ئەمانە بەکارێنرێت باشە ئەڵێن capacity گەورەتر واتە هەر داتایەک لە capacity ە داغڵی بکەم لە field ی capacity ئەوێ گەورەتر بێ لە سفر بچووکتر لە سفر قبول ناکات سفریش قبوڵەکە بەس بچووکتر لە سفر قبول ناکات چونکە چوومە گەورەتر یەکسان لە سفر ئەمە ئەم کاتێ سا ئەگەر لێرە من بنووسم سفر قبوڵیەکە بەڵێ بەس ئەگە بڵێم ناقز یەک هەرگیز ئەو record ە بۆ save نابێت باشە هەرگیز بۆ لەبەرەوەی ئەڵێ تۆ rule ێکت لەسەر ئەم field ە داناوە کە ئەبێت value ەکانی گەورەتر بێ لە سفر یان گەورەتر یەکسان بێ لە سفر. ئەمە بە نسبەت table ی ward ەوە. باینە سەر table ی nurse. باشە ئەڵێ چی؟ table ی create table nurse، nurse ID identity دە بە دە ماوە، تێواتە لە دەوە دەست پێکە auto number ەکە دە دە بڕوا، ها سیگە دە 20 سی تر بۆ خۆی واڕوات. ئەوانی تر کەوتمان auto number تۆ نایەمانە داخڵیکی، وتمان سیستمی database ەکە خۆی ئەم ID ە بۆ داخڵەکە. name احتیادیە، ward ID بۆچی لێرە ward ID مێنەوە؟ سری کە بینەوە بۆ ئەڵێن nurse لێرەیە 1 to many، ها ward 1 to many بۆ nurse. ward ID لێرە چییە؟ foreign key ە. کاتە لێرەیە بێ وەکو field، وەکو foreign key ەکە وەکو field یان وەکو column هەبێت. بۆیە لێرەیە ward ID نووسیمە integer not null. باش وەکو field هەمە. دوایڵین contract، ئەمەش ناوی field ێکی ترە. دوای هاتوین constraint ەکان. باش چ field ێک پێویستە ئێستا primary key لەسەر بێ؟ nurse ID. کاتێک یەکسەر ئین چێکین ئەڵێن constraint، نای constraint ەکە primary key nurse ID. constraint ێکی ترمان هەبوو هەفتەی پێشوو باسمان نەکرد، ئەویش عفو ئەمەش هەر چێکە مەفروز ئەمە لێرە بمان نووسیا check بیرمان چووە، بۆیە خۆتان زیایی کەن لێرە ئەمە پێ check بێ. ئەڵێن check نووسراوە contract، ئەمە ناوی field ەکەیە. طبعا هەر validation rule ە، full time part time تەنها ئەو دوانە وەرەگرێت، وەکو وایە چۆن بڵێ gender male female، تەنها ئەو دوانە وەرەگرێت، هیچ value ەکی تر قبوڵ ناکە. واتە وەکو case ەکەی پێشوواوە ئەمیان لەسەر ژمارەیە، بەڵام ئەمیان لەسەر چییە؟ ئاڵێ in، ئەڵێن چی؟ in constraint ێک مێ چێکە لەسەر چ field ێکە؟ contract ە. ئەڵێن in full time part time، full time part time، واتە لە field ی contract ە تەنها ئەتوانم part time و full time داخڵ کەم، هەر وشەیەکی تر بنووسی قبوڵی ناکەم، ئەو record ە save ناکەم. باش ئەندە ئێسایی نەسەر primary key ەکە تەما خسومانەتە سەر nurse ID. پاشان ئێستا ئێمە تا ئێرە چیمان کرد؟ ئەم table ەمان دروست کردووە، primary key مان پێناسە کردووە لەسەر خۆی، nurse ID لێرەیە، عفو nurse ئەمانەمان پێناسە کردووە. تاوان مەرج نییە ئەو field انی کە لێرە هەیە لەو لانوسی بێتمان پێویست ناکات، تەنها ئەو field انەی کە لە کۆدەکە هەیە کفایەتە. لێرە ward ID شمان دروست کردووە، بەڵام لینکەکەیمان جارێ ماوە دروستکەین. ها ئەم لینکە چۆن دروستی بکەین؟ ئەم لینکە چۆن دروست دەبێ؟ هەفتەی پێشوشا لە عملیەکە باسمان کرد constraint ی foreign key. باشە ئەڵێن constraint نای constraint ەکە FK nurse ward foreign key. سەیریکە لە دوای هەموو constraint ەکانەوە ناوێکت هەیە، ئاگادار بن لە دوای ناوەکەشەوە جۆری constraint ەکەیە چییە. کورسی مەکەن لە خۆتان، زۆر ئاسانە. هەمووی چوار constraint مان هەیە، check، primary key، foreign key لەگەڵ unique یش کە ئێستا باسیەکەی. باشە primary key foreign key، باشە چ field ێک foreign key لەسەرە؟ ئەها ward ID کاتە ئەلێرە ئەمە foreign key، کات ئێستا کلیلی foreign key م خسۆتە سەر ئەمە. بەڵام ئەم ward ID ە ئەبێ پەیوەندی هەبێ لەگەڵ چیای مناڵین کۆپیەکە لەگەڵ لە field ەکەی ترا، ئەبێ ئەم foreign key ئەم ward ID ە لینکی هەبێ لەگەڵ ئەم ward ەیە کە لە table ی ward ەیە. چۆن؟ ئەی بڵین references، بڵین چی؟ وشەی references syntax ە شی نەبێ خۆی بینوسیتەوە. ئەڵێن ئەم ward ID ە لینکی هەیە لەگەڵ table ێکە کە ناوی ward ە، ناوی field ەکەی ward ID ە. کاتە ئەبێ ئاماژە بی بەچی؟ ئەبێ ئاماژە بی بە ئەو table ی کە ward ID ەکەی تایە، ئەساسیەکەی و primary ەکەی. کاتە جاریش دووبارەیەکینەوەی چی؟ ئەڵێن constraint نای constraint ەکە foreign key ward ID references سەرچاوی سەرچاوەکەی کامەیە، چکە foreign key وتمان خۆی هیچی پێ ناکرێ ئەگەر primary key لەگەڵ نەبێ. references ward ward ID. ئە زۆر ئاسانە. ئەڵێن چی؟ constraint نای constraint ەکە foreign key ward ID references لە دوای reference ەکەەوە نای table ەکەی ترە نووسیت، نای table ەکەی ترە نووسی wards. ئەجا کام لەم table انە primary key لەسرە؟ ward ID بەو شێوە ئەو لینکەکە دروستەکە. کات ئەمە کە هەیە ئەم دێڕە ئەو لینکە و ئەو پەیوەندی دروستەکات لە نێوان ئەو دوو table ە. ئەگەر ئەمە ئەمەی تیانە بێت مەفهومی relational تطبیق نەکردووە لە نێوان ئەو table انەیە. بۆیە هەر کاتێ تۆ relation ێکت هەبوو پێویستە ئەم کۆدە تەنفیزکەی، تەنها چی ئەگۆڕێت؟ ناوی table ەکە، ناوی field ەکە و ناوی table ەکە ئاگۆڕێ، هیچ شتێکی تر ناگۆڕێ. یعنی ئەمانە ئاگۆڕێ، ئەم سیانە، ئەم سیانە ئاگۆڕێ. هیچ نامانی تر ئەمەشە گۆڕێ ناوەکەی، تەڵە ناوەکە بەدەست خۆتە. باشە ئیتر دووبارە بێتەوە بۆ دروستکردنی لینکەکە. table ی دکتۆر طبعا دکتۆر ID integer مان ناوەتی مە تیشی کەمە، identity 1001 کاتە لە هەزارەوە دەست پێکە بۆ خوارەوە. دکتۆر name بەو شێوەیە. ward ID دیسانەوە بۆ لەبەرەوەی لە دیزاینەکە چیم هەبوو لە دکتۆرە مان ward ID 1 2 منیە. پاشان constraint ی check چیمانەیە؟ ward ID salary مانەیە، ئیمێڵمانەیە. هاتوین constraint ێکمان تطبیق کردووە، نووسیمانە چی؟ constraint نای constraint ەکە unique. ئەم unique ە وتمان چییە؟ دووبارە بوون و قبوڵ ناکە. باشە طبعا ئەوەتە هەر چوار constraint ەکە لێرانم table ات هەمانە، unique، check، primary key، foreign key. unique دووبارە بوون و قبوڵ ناکە. قسومە لەسەر state field ێک ئیمێڵ، کەواتە بە هیچ شێوەیەک دوو ئیمێڵ کە هەمان ناویان هەبێت دووبارە بوونەوە قبوڵ ناکە. constraint ێکی ترمە قسومەتە سەر salary، ئەمە مەدەسەرەوە check ە، بەڵام تومە چی؟ between 1000 بۆ 9000. کاتە هەر کاتێ تۆ داتاوە داخل کرد بۆ salary ئەبێت لە نێوان 1000 بۆ 9999 بێت، کەمتر لەوە وەرناگرێت، زیاتریش لەوە وەرناگرێت. پاشان ئەم table ە کوا primary key ەکەی؟ کوا primary key ەکەی خسمانە سەر چی؟ دکتۆر ID. باش ئەی لینکی هەیە لەگەڵ ward ا دکتۆر، کاتە ببین بۆ چوو بۆ foreign key ەکەی. باشە constraint نای constraint ەکە دیسانە دووبارە بێتەوە foreign key کام table ە کام field ێ؟ ward. کاتەمە تا ئێرە ڕەتی هەیە بەشووە ئەمەوە، کاتە ڕەتی بێرەوە ها constraint نای constraint ەکە foreign key ward. بەڵام لە وتمان foreign key خۆی هیچ ئیشێکی پێ ناکرێ هەتاوەکو لینکی نەکەین بە table ەکەی ترەوە کە ئەساسیەکەیە. وشەی references لە دوای reference ەوە نای table ەکە ward ە، ئەو field ەی کە primary key لەسەڵێ لەسەر لە table ەکەی ترا ward ID ە. باشە ئەو شێ کەواتە ئەو لینکەشە دروست کرد ward، ئەم لینکەشە دروست کرد بۆ دکتۆر. ئەگەر داتاش سەیرێکی لێرە داخل کرابێ دکتۆر ID سەیرێکی هەزار هەزار و یەک داخل کراوە نای دکتۆرەکان ward ها سەیرێکی لێرە دووبارە بۆ تۆ دە دە. کەواتە ئێستا قاوشی ڕقم دە دوو دکتۆری تایە، یەکیشیان ناوی تەهایە بۆ نمونە، یەکیان ناوی ئەحمەدە کریمان یان هەر کەسێکی ترە. قاوشی ڕقم 20 ئەمەی تایە، قاوشی ڕقم 35 ئەمەی تایە. کرێ چەند جار ئەمە ئەمەشکەی بە 35 یادی چەند جاری ترم تۆ چوار record بێت حساب کە هەزار record دەکرێت. salary یەکان سەیرێکی هەمووی ئەبێ لە بینی چەند ئەبێت؟ لە بینی 1000 بۆ 9000. ئەگەر ئێستا ئەمە 500 داخڵکی قبوڵی ناکە، بۆ یەکسەر پێ دەڵێ ئەو مەرجە بەسەریا جێبەجێ نەبووە. بۆ ئیمێڵ ئەمە ئالان نووسراوە، ئەگەر جارێکتر ئالان بنووسی ئەدە سەیرەکەی ئەمە هەر قبوڵ ناکە. بۆ لەبەرەوەی ئەڵێ تۆ ئیمێڵێکت هەیە ناوی ئالان، ئێستا ناتوانانی ئالان داخڵکەیتەوە لەبەرەوەی constraint ی unique خسوتە سەری کە دووبارە قبوڵ ناکە. table ی patient، patient number integer identity یەک یەک. باشە ناوەکەی، registration بەرواری تۆمارکردنی ئەو نەخۆشە کە داخل بووە، ئەمەیە مەبەستمان لەو field ە ئەوەیە. date و time مان یاوەتی لەبەرەوەی پێویستم بە سعات و بەرواری داخل بوونەکەیتی. لێرە نووسیمە چی؟ default SYS date. ئەم default ە خۆی ئۆتۆماتیکی سیستمی کۆمپیوتەرەکە بەرواری کۆمپیوتەرەکە وەرەگرێت. واتە تۆ پێویست ناکە بنووسی بۆ نمونە دوانزەی سیانزەی دوانزەی 2020 سەعات ئەوەنە، پێویست ناکە، خۆی یەکسەر بەرواری کۆمپیوتەرەکە وەرەگرێت ئەم default ە. باشە واتە value ەکە کە ئەتوانین بەبێ ئەوەی ئێمە داخڵی کەین چی بین بڵین سیستمی بەرواری سیستەمەکەمان بۆ وەرگێت، سیستەمەکە و کۆمپیوتەرە سێرڤەرە شتێکی تر. gender چییە؟ لێرەیە male و female مان مەبەستە. phone، ward ID، دیسانە ward ID هاتوتەوە ئێرە بۆ لەبەرەوەی لە دیزاینەکەی ئاماژەمان پێیاوە هەر قاوشێک چەند نەخۆشێکی هەیە ward ID و تا هەیە. کاتێ سەرێ دکتۆر ID ش هەبێ بۆ لەبەرەی دکتۆرێک چەند نەخۆشێکی وەکو field. تاگەر بینەوە سەرێرە سێرەکەی ward ID هەیە، دکتۆر ID ش هەیە. باش بەڵام ئێستا هیچ وەکو field ە جارێ لینکەکە دروست نەبوو. بەچی لینکەکە دروست دەبێت؟ بە foreign key. بینە سەر زین چ constraint ێکمان هەیە. constraint نای constraint ەکە check مان هەیە. check ەکە چییە؟ لەسەر ئەمەیە gender ە، بەس تەنها in لە بینی دوو کەوانەیە male female وەرگێ، هیچ تر وەرناگرێ. کاتەوە وەکو validation rule ێک تعاملەکە. constraint ێکی ترمان هەیە وتمان هەموو table ەکە بێ primary key خۆی لەسەر بێ کاتێ سە primary key ەکەم خسۆتە سەر چی ئەمە بکەن بە P ئەوی لێتان تێک نەچێ چکا هەمان field ە P number P number ە constraint نای constraint ەکە لێرەیە دوو foreign key مەیە ئێستا ئەم دوانە foreign key ن وانە ئێستا ئەبێ من پێی بڵێم ئەم دوانە foreign key ن یەکێکیان پەیوەندی هەیە لەگەڵ table ی ward ا یەکیشان پەیوەندی هەیە لەگەڵ table ی دکتۆرا بەچی ئەم پەیوەندی دروستەکەم بە foreign key constraint نای constraint ەکە foreign key ward ئەمە تا ئێرە کافیە وتم دوای ئەوە بێ بڵین چی references نای table ەکە چییە ward ward ID ئەنجا عینەشە دووبارە بێتەوە فاریزە constraint نای constraint ەکە foreign key و ئەمیان بۆ دکتۆر ئەو دکتۆرەکە references تاوان دکتۆر ID ڕەتی بە table ی دکتۆرەوە ئەوە table ی دکتۆرەکە ناوەکەیم نووسیوە ئەو field ە چییە کە primary key لەسەر لە table ی دکتۆرە دکتۆر ID ە کەواتە بە هەمان شێوە بەم بەواسەی ئەم دوو کۆدەوانەیە ئەم دێڕە relation م دروست کرد لە نێوان table ی patient بۆ ward ە هەروە بەواستەی ئەم دێڕوانەی relation م دروست کرد لە نێوان patient بۆ دکتۆرە one to many ئەگە سی داتاکانیش کە ئێستا نووسراوە P number ئەمە primary key ە name registration gender سەیریکە وات ئێمە ناڵین هەر قاوشێک دەتوانێت چەند نەخۆشی لەخۆ بگرێ بەڵێ ساگرگی قاوشی دە دوو نەخۆشی تایە ئەوەتا ئەم دوانی تایە قاوشی ڕقم سی سیرەکەی چی تایە سێ نەخۆشی تایە کەواتە ئەوەی کە لە ئەوڵەوە بە قسە وتم ئێستا لە داتاکانیشە ئەگەر سەیری کەینەوانێ ئەبێ هەمان وەڵامت باتەوانێ ئەگەر وەڵامی نەیە بیتیوانێ کەواتە تۆ غەڵەتت کردووە لە داڕشتنی دیزینەکەیان یان لە داڕشتنی کۆدەکەیان لە هەر شتێکی ترا هەبێت کاتە سەیریکە ها دە دە قاوشی ڕقم دە بۆ نمونە emergency ە چەند نەخۆشی تایە دوو نەخۆشی تایە قاوشی ڕقم سی بۆ نمونە هەر بەشێکی ترە سیرەکەی سێ نەخۆشی تێ قاوشێک چەند نەخۆشی تێ ئەمە وتیشمان چی دکتۆرێک ئەتوانێ سەرپەرشتی چەند نەخۆشی بکە بزانین وایە 1970 کاتە سێرەکەی ئەم دوانی کە هەمانە سەرپەرشتی دوو نەخۆشی جیاوازیان کردوتە دوو سێ ئەم دوانە یەک ئیتر ئەمانەی تر دووبارە نەبوون تۆ کێشەی نییە 1001 1002 سەیری کە من لە table ەکەی دکتۆرەکەی ئەگە سەیری کەی 1000 1001 2003 سێم داخڵ کرد وایە کاتە بەس ئەو ID یانە توام لێرە داخڵ کەم ئێستا ئەگەر لێرە بنووسیا پێنج ئەو record ە خەز نەبوو ئەمە نەخێر لەبەرەوەی دکتۆرێکم نییە بە ناوی ID ەکەی ڕقم 105 بێ هەرگیز قبوڵی ناکرد بۆیە بەس ئەو value انە قبوڵەکە کە لە primary key ەکە هەن ئاگادار بن ward یش ئەگەر ئەمە دە سیم نووسیوە ئەگەر ئەمە پ بێ قبوڵیەکە نەخێر بۆ ئەگە بچمەوە بۆ ward تاوان من چیم نووسیوە سا سەودە 120 بێ و سیانە هەبێ سا سەودە 120 واتە من ئەمە بێ value ەکانیش بگۆڕین ئەمە سا سا هەر ئاوای لێ بکەن باشترە 120 سا 120 باشە چونکە value ەکانیشم غەڵەت نووسی بوو تێگە ها سا سا و دە سا و بیست ئەو سیانم هەیە سا سا ئەمانە هەمووی باشتر بیکەین بەچی ئەمە شەر بکەن بە سا لە nurse ە چونکە من غەڵەتم کردووە یەکەکانم نەنووسیوە بۆیان باشە ئەمە شەر بکەن بە سا سا سەودا 120 ئەمەش بکە بە 120 بۆ نمونە بۆ شێوەیە باشە سەیری کە ها لێرە لەبەرەوەی ward ID مە سا سەودا 120 داغڵ کردووە بەڵام لەوانی ترا نووسی بووم 20 20 دە یەکەکانم 20 چوو بوو بۆیە هەمیشە یعنی ئەوە داخڵیشتان کردا قبولی ناکرد وایە هەمان value ی ward ەکە بواە مەشمان ڕاست کردەوە مەشمان ڕاست کردەوەێ بەو شێوەیە ئاخر table کە هەمانە چییە بریتە لە nurse patient کە ئەمە بەجێڵم بۆ پراکتیکەکە باسیەکەین چکە ئاسانە ینی هەر لینکەکانە دروستەکەینەوانێ و ئەگەر پرسیاریشتانە بۆ توانن بیکەن لەوێ هەر ئەوە بزانن لێرە دوو foreign key تێ P number بۆ patient P number ە foreign key nurse بۆ nurse ە nurse ID باشەوە لێرشاد دووبارە بوونەوە ڕوویاوەتەوە کێشەمان نیە واتە ئێستا ئەگەر بڵین ڕقم 20 و ڕقم 20 دوو nurse ن سەرپەرشتی دوو نەخۆشی جیاوازەکەن لێ هەمان کاتە واروەها ڕقم دە دە سەرپەرشتی سەریکەیان دە دە دووبارە بۆتەوە چەند نەخۆشێکەکەن لە چەند کاتێکی جیاوازە. بە پێچانەوە نەخۆشی ڕقم یەک چاودێری کراوە لەلایەن چەند nurse ێکی جیاوازەوە تا nurse ەکان ID ەکانیان جیاوازە با لە هەمان بەرواریشا بێت کێشە نییە باشە بۆ شێوە تاوان ئەمە homework ێکە بۆ هەفتەی داهاتوو لە پراکتیکەکە باسیەکەین چی بکەن و چی نەکەن بەڵام لە شێکی گشتی ئەمە کۆدەکانە تکایە خۆتان حاولەکەن بینوسنەوانێ و تەبیقیکەن بۆی کاتنە پراکتیکەکە شوانێ پرسیار چیتانە بوو بیکەن.